بەناوی خوای گەورە میهرەبان. سڵاوتان لێبێ قوتابیان. ئەمە لە بەشی دوم کەرتی چارەم باسی بەردەوامیمان کرد. ئێستا دێین تێبینێکمان هەیە، خاڵی پچڕان لەم جۆرە نەخشانەدا هەیە. خاڵی پچڕان ئەگەر داوای کرد ئایا نەخشەکە بەردەوامە یان بەردەوام نییە، ئەمە لەوانەیە ڕابردوو باسی ئەومان کرد لەسەر وێنەی چۆن دەزانین ئایا نەخشەکەمان بەردەوامە یان بەردەوام نییە. بەڵام بین ئەگەر نەخشەیەکی دامە بەبێ ڕوونکردنەوەی چۆن دەزانین ئایا ئەو نەخشەیە بەردەوامە یان بەردەوام نییە. جارێ ئەو تێبینیەمان هەیە خاڵی پچڕان لەم جۆرە نەخشانەدا هەیە ئەوانەی کە هەیتمان جارێ زیاتر لە پۆلی دوازدەی زانستی یەکەم کەرت ئەو ژمە کەرت نەخشەی خاڵی پچڕانی هەیە کێیە ئەو ژمارەی کە ژێرەی کەرتەکە دەکاتە سفر ئەوە دەبێتە خاڵی پچڕان واتە ئەتوو دێی چ دەکەی ژێرەی کەرتەکە یەکسان دەکەی بە سفر نرخی x دەدۆزیەوە ئەو x ەی کە ژێرت لێ دەکاتە سفر بریتیە لە خاڵی پچڕانی نەخشەکە کەواتە ئەو ژمارەی کە ژێرەی کەرت دەکاتە سفر بریتیە لە خاڵی پچڕان دووەم ڕەگ ڕەگی دووجا قوتابیان، ڕەگی دووجا بە تایبەتی، ڕەگی سێجا نا، بەڵام ڕەگی دووجا، ئەو ڕەگانەی کە جووتن بۆ نموونە ڕەگی دووجا، ئەو ژمارەی یان ئەو ژمارانەی کە ناو ڕەگکە دەکەنە ژمارەیەکی سالب، یانی وەڵامەکەی دەکاتە سالب ژێر ڕەگکە، ئەوە دەبێتە خاڵی پچڕان. چونکە ڕەگی دووجا گۆتمان دەبی ژێرەی سفر بی یان موجەب بی، بەڵام ئەگەر سالبت دانا یان ئەو ژمارەت دانا کە ژێرەی کردە سالب ئەوە دەبتە خاڵی پچڕان. سێیەم، پەلدار. لە پەلداری چۆن دەزانین ئایا نەخشەکە بەردەوامە یان بەردەوام نییە؟ ئەگەر. f ی ژمارەکەت هەبوو و ئامانجی لای ڕاست یەکسان نەبێت بە لای چەپ یان ئەوا لە x یەکسانە بە c دەبێتە خاڵی پچڕان واتە لە پەلداری ئەگەر f ی ژمارەکە پێناسەکراو بوو بەڵام سەیرت کرد لیمیتی لای ڕاست لەگەل لیمیتی لای چەپ ئامانجی لای ڕاست و لای چەپ یەکسان نەبوون ئەوە دەرێین ئەو نەخشە پەلدارەش بەردەوام نییە و پچڕانیە کەواتە ئاگادار بە وریای پەلداری بە پەلدار دەبی هەر سێ مەرجەکەی جێبەجێکە f ی ژمارەکە پێناسەکراو بی لیمیت بوونی هەبی سێیەمیش جێبەجێکە هەردووک وەڵام یەکسان بن ئەو کاتی نەخشەی پەلدار بەردەوام دەبێت باشە بێین با چەند نمونەیەک وەگرین لەسەر هەر سێ جۆریان لەسەر کەرت، ڕەگ و هەروەها ڕێسای پەلدار. نمونە، دەرێ بەردەوامی هەر نەخشەیەک تاوتوێ بکە و خاڵەکانی پچڕانیان دیاری بکە ئەگەر هەبوو. سەیرکەن بابە ئەو نەخشەمان هەیە، ئەمە تازە باسی نەخشەی کەرتمان کرد، نەخشەی کەرت گۆتمان ئەو ژمارانە دەبتە خاڵی پچڕان کە ژێرەم لێ دەکاتە سفر. ئێستا وەرە ژێرەی ئەو کەرتە یەکسان کە بە سفر لە بواریش وامان دەکرد. کەواتە x یەکسانە بە سفر ژێری کەرتەکەم لێ دەکاتە چ؟ دەکاتە سفر کەواتە دەرێین ئەو نەخشەیە کەواتە f x لە x یەکسانە لە x یەکسانە بە سفر بەردەوام نییە خاڵی پچڕانی هەیە بابە بەردەوام نییە و خاڵی پچڕانی هەیە کەواتە کە باسی بەردەوامی دەکەین ئەو نەخشەیە بەردەوام نییە لەبەر چ؟ چونکە ئێستا ئەگە f ی سفر لە نەخشەکە دابنێم دەکاتە یەک لە سفر دەرێن پێناسە نەکراوە کەواتە کە پێناسە نەکراوە مەرجی یەکەمی جێبەجێ نەکرد کەواتە ئەو نەخشەیە fx لە x یەکسانە fx یەکسانە بە یەک لەسەر x لە x یەکسانە بە سفر چییە پچڕانی هەیە و بەردەوام نیە چونکە ژێری کەرتەکەم لێ دەکاتە سفر بینە دووەم قوتابیان دووەم fx یەکسانە بە x لەسەر x تواندوو کەم سفر وەرە مادەم نەخشە کەم کەرتە وەرە ژێری یەکسان کەین بە سفر بزانین ئەگە ژێرم یەکسان کەین بە سفر x تواندوو چێ ژێرم لێ دەکاتە سفر ئەوە دەبێتە خاڵی پچڕانی نەخشەکە x تواندوو کەم x یەکسان کەین بە سفر شیتەڵی کە کۆرکەی هاوبەش x هاوبەشە دەبتە x کەم یەک ئەوە توانی یەک ئەوە توانی دوو کە x ی هاوبەش وەردەگرێت x کەم یەک یەکسانە بە سفر لێرە سیفەتی لێکدانی سفری دەرین x یەکسانە بە سفر یان x کەم یەک یەکسانە بە سفر ئەوە لێی گەڕێ ئەوە تەواو x یەکسانە بە سفرە ئەوەش بی باودی دەبتە x یەکسانە بە موجەب یەک کەواتە چەند خاڵمان لە بۆ دەرچوو؟ دوو خاڵمان لە بۆ دەرچوو ئەویش x یەکسانە بە سفر و و هەروەها x یەکسانە بە یەکە کەواتە ئەو نەخشەیە لەو دوو خاڵە پچڕانی هەیە بابە لە چێ و چێ؟ کەواتە لە سفر و لە یەک لەبەر چ؟ چونکە ئێستا من ئەگە f ی سفر لێرە دانێم ها سەیرکەن دەبتە سفر لە سفر ژێرە سفر دەرچوو نابی و هەروەها f ی یەک دانێ بە هەمان شێوە دەبتە یەک لە سفر کە پێناسە نەکراوە کەواتە ئەو دوو خاڵە بریتیە لە خاڵی پچڕان کەواتە ئەو نەخشەیە لەو دوو خاڵە بەردەوام نییە پچڕانی هەیە لە چێ و چێ لە سفر و هەروەها لە موجەب یەک چونکە ژێری کەرتەکەت لێ دەکاتە سفر. نمونەی سێیەم سەیر کەن f x یەکسانە بە x کەم یەک لەسەر x تواندوو کۆ یەک. لێرە ئەگە بێم ژێرە یەکسان کەین بە سفر x تواندوو کۆ یەک ئاگادار بە ئەوە یەکسان نابی بە سفر بابە باسمان کرد لە وانەکانی ڕابردوو هەتا لە بەشی یەکەمیش گوتمان x توانی جووت کۆ ژمارە شیتەڵ نابی یەکسان نابی بە سفر کەواتە ئەوەیان شیکاری نییە کەواتە دەرێین بواری چییە؟ گوتمان بواری هەموو ژمارە ڕاستەکانە لە بواریش باسمان کرد کەواتە ئەو نەخشەیە fx بەردەوامە پچڕانی نییە بەردەوامە و پچڕانی نییە بابە چونکە ژێرە نابێتە سفر ئێ کەرتیش کە ژێرە نەبووە سفر هەر کەرتێک کە ژێرە یەکسان نەبوو بە سفر ئەوە دەرین ئەو نەخشەی بەردەوامە و خاڵی پچڕانی نییە چونکە بواری هەموو ژمارە ڕاستەکانە کەواتە نەخشەی کەرت مەرج نییە ئەم جارە نەخشەی کەرت خاڵی پچڕانی هەبی بە گوێرەی نەخشەکە تەمەشای کە ئەگەر لەو شێوەی بوو ئەوە بەردەوامە و پچڕانی نییە. بینە چارەم قوتابیان f x یەکسانە بە یەک لەسەر ساینی x بزانین ئایا ئەو نەخشەیە بەردەوامە یان لە چ ژمارەیەک لە چ نرخێک خاڵی پچڕانی هەیە. ئێستا بین سەیرکە وەرە ژێرە مادەم کەرتە ژێرم لۆ یەکسان کە بە سفر ساین x یەکسانە بە سفر. ئەمە باسمان کرد لە نەخشەی ساین و کۆساین گوتمان نەخشەی ساین ساین بەچێ دادەڕۆ بە n pi دادەڕۆ بە سفر و pi و دوو pi و سێ pi و سالب pi و سالب دوو pi بەو شێوە. کەواتە کێیە ژێرم لێ دەکاتە سفر؟ ساین لە چێ سفرە؟ لە n pi. n دانەبی لە i. ئاگادار بە کەواتە لە n pi پچڕانی هەیە ئەو نەخشەیە بەردەوام نییە و پچڕانی هەیە. لەبەر چ؟ پچڕانی هەیە لەو قیمەتانە. لە چێ؟ لە n pi. ئێستا بۆ نمونە ئەگە n ی بە سفر دانی دەکات سفر. ساینی سفر سفرە یەک لە سفر پێناسە نەکراوە. یان ئەگە n ی بە یەک دانی ژمارەی تەواوە. یەک دانین دەکا pi ساینی 180 سفرە یەک لە سفر دیسان پێناسە نەکەوە ئیتر بەو شێوەی کەواتە لەو نرخانە پچڕانیان هەیە بابە لە چێ لە n pi چونکە n pi کە دانێی لە جیاتی x ەکەی ژێرت لێ دەکاتە سفر کەواتە پێناسە نەکراوە کەواتە ئەو نەخشەیە بەردەوام نییە لە n pi بەڵام لە غەیری n pi بەردەوامە. بینە شەشەم f x یەکسانە بە یەک لەسەر ساینی pi x لەسەر دوو. بزانین ئایا ئەو نەخشەیە کە نەخشەکی کەرتە لە چێندەر پچڕانی هەیە. دێین بە هەمان شێوە مادەم کەرتە ژێری یەکسان دەکەم بە سفر بابە ساینی pi x لەسەر دوو یەکسان دەکەم بە چ یەکسان دەکەم بە سفر. لێرە سەیرکەن ئەوەی تازە کە نمونەی پێشەوەی پێنجەم حەلمان کرد یەک لەسەر ساینی x بوو بەڵام ئەویان ئاگادار بە یەک لەسەر ساینی pi x لەسەر دووە دیسان دووبارە ئەگەر بپرسمەوە چێ ساینەکەی ساین لە چێن دەر سفرە دەرێ مامۆستا لە n pi لە n pi بەڵام یەک شتێ قوتابیان ئەوە گۆشەکەی pi x لەسەر دوو دەبی گۆشەکەی دانێوە وەکو خۆی بەڵام گۆشەکەی ئەوی تازە باسم کرد بەس x بوو دەمانگو x یەکسانە بە n pi بەڵام گۆشەی وەی pi x سەر دووە کەواتە pi x سەر دوو دانێ یەکەم جا بزانە ساین لە چێ سفرە لە n pi دوای گۆشەکە چوو بینە خوارێ گۆشەکەم لێرە pi x سەر دووە ئێستا لێرە سەیرکەن دەبی x ەکەی بە تەنیا بێنیەوە x ی بە تەنیا بێنینەوە لێرە ئەوە pi لەسەر دووە جارانی دوو لەسەر pi بکە هەمووی پێچەوانەی وەی pi لەسەر بی x ەکە بە تەنیا بمینێتەوە pi لەگە pi دەڕوا دوو لەگە دوو دەڕوا لێرە دەمینێتەوە x لێرەش pi لەگە pi دەڕوا دەبتە دوو n. کەواتە x یەکسانە بە چ؟ دوو n کاتێک n دانەبی لە i کەواتە جارانی دوو لەسەر pi مان کرد دوو لەگە دووی دەڕوا pi لەگە چکە pi دوو لەسەر pi جارانی ئێرە دەکەی جارانی ئەو لایەش دەکەی ئەوە دەمینێتەوە x ئەوەش pi ەکە لەگە pi ەکە دەڕوا دوو جاران n دەبتە دوو n کەواتە لە چێ ژێرم لێ دەکاتە سفر لە x یەکسانە بە دوو n ئەوە بەردەوام نییە و پچڕانی هەیە بەردەوام نییە و پچڕانی هەیە پچڕانی هەیە لە چێ لە x یەکسانە بە چ؟ x یەکسانە بە دوو n. ئێستا بۆ نموونە ئەگەر n ەکەی بە سفر دانێم قوتابیان ئەو n ە سفری وەردەگری یەکی وەردەگری دوو سالب یەک سالب دوو بۆ شێوەی بەڵام point وەرناگری ئاگادار بە ئەگەر سفری دانێ ئێرە دەکات سفر ئێ ساینی سفر سفرە یەک لە سفر پێناسە نەکراوە بۆ نموونە ئەگەر n ی بە یەک دانێم دەبتە x یەکسانە بە دوو دووی لێرە دانێم بابە دوو لێرە دوو لەگە دووی دەڕوا دەبتە ساینی pi ئێ ساینی 180 سفرە یەک لە سفر دیسان دووبارە پێناسە نەکراوە کەواتە لە چێ پچڕانی هەیە لە x یەکسانە بە دوو n. ئاگادار بە چونکە گۆشەکە جیاواز بوو لێرەش وەڵامەکەی بە جیاواز دەرچوو وەکو نمونەی پێنجەم دەرنەچوو. بینە قوتابیان هەفتەم هەفتەم لێرە fx یەکسانە بە تانی x سەیرکەن بابە لێرە tan لە بواریش باسمان کرد گوتمان یەکەم جار تانی دەکەینە چ؟ تانی x دەیکەینە ساین لەسەر کۆساین بۆ نەخشەیەکی کەرتی بەڵێ ئێ کە بۆ نەخشەی کەرتی دەبی وریای وەی بی ئەو ژمارانەی ئەو نرخانەی کە ژێرە لێ دەکەنە سفر دەبتە خاڵی پچڕان ژێرەمان چیە لێرە بابە ژێرەمان کۆساینە کەواتە وەرە کۆساینی x ملو یەکسان کە بە سفر ئەو جارە کەواتە tan یەکەم جار دەبی بیکەیە ساین لەسەر کۆساین ئاگادار بە لە بواری لە خاڵی پچڕان دەبی بیگۆڕی یەکەم جار باشە کۆساین لە چێ سفرە بابە گوتمان کۆساین ها کۆی تێدا لە pi لەسەر دوو کۆ n pi ە کەواتە گۆشەکەی بینە گۆشەکە بەس x ە pi لەسەر دوو کۆ n pi کاتێک n دانەبی لە i. کەواتە ئەو نرخانە pi لەسەر دوو کۆ n pi کە دایدەنێم کۆساینەکەیان سفرە. کەواتە ئەوە بەردەوام نیە لەو قیمەتانە. بەردەوام نیە و پچڕانی هەیە. ئەوانە ژێرم لێ دەکەنە چ؟ لێ دەکەنە سفر. کەواتە بەردەوام نیە. پچڕانی هەیە لەو خاڵە لە چێ؟ لە pi لەسەر دوو کۆ n. ئێستا ئەگەر n ی بە سفر دانێ دەبتە pi لەسەر دوو. کۆساینی 90 سفرە یەک لە سفر پێناسە نەکراوە. ئیتر بەو شێوەی کەواتە لەو قیمەتانە پچڕانی هەیە لە چێ؟ لە pi لەسەر دوو کۆ n pi. لە بواریش دەمانگۆ بوار دەکاتە چ؟ دەکا R جگە لەو قیمەتانە یان دەکاتە x بۆ مەرجی x یەکسان نەبی بەوەی کەواتە ئەوانە چنە؟ ئەوانە خاڵی پچڕانی نەخشەکەنە. بێینە نمونەی هەشتەم قوتابیان لە نمونەی هەشتەم نەخشەیەکی پەلدارمان هەیە بابە ئەگەر باسی پەلداریش بکەین. پەلدار ئاگاداربە دەبی هەر سێ مەرجەکە جێبەجێ بکە لە پەلداری واتە یەکەم ئێستا سفر f ی سفر پێناسە کراوە بەڵێ f ی سفر لە یەکسانەکەی دادنی هاوتە یەکسانی لەگەر لێرە دادنی سفر کۆیەک دەکاتێک کەواتە مەرجی یەکەم جێبەجێ بوو. دووەم، limit بابە، کە limit ی x تۆ لە سفر لە بۆ ئەو نەخشەی h x ە دەبی هەردوو لای وەگری. ها لای ڕاست داینێ لێرە سفر کۆ یەک دەکا یەک، لای چەپ ئەویش داینێ هەر دەکاتە یەک، کەواتە limit بوونی هەیە، بەڵێ دەرێین limit ی x نزیک تۆ لە سفر لە بۆ h x بوونی هەیە دەکاتە چەندیش دەکاتە یەک، هەردووک لای هەمان وەڵام دەرچوو، لای ڕاست سفرەکەی دانێ دەکاتە یەک و لای چەپیش سفری دانێ ئەویش دەکا یەک، کەواتە مەرجی سێیەم مایە. مەرجی سێیەم f ی سفر لەگەر limit ەکە یەک وەڵام دەرچوو. ها سەیرکەن لەگەر limit ەکە یەک وەڵام دەرچوو کەواتە دەرین بەڵێ ئەو نەخشەیە بەردەوامە لە سفر و پچڕانی نییە بەس گوتمان نەخشەی پەلدار دەبی هەر سێ مەرجەکەی جێبەجێکە یەکەم f ی ژمارەکە هەیە بەڵێ پێناسە کراوە و limit بوونی هەیە بەڵێ لای ڕاست و لای چەپ یەک وەڵام دەرچوو چەندیش دەرچوو یەک دەرچوو و مەرجی سێیەم دەبی f ی ژمارەکە یەکەم و دووەم یەکسان دەرچن بەڵێ یەکسان دەرچوو کەواتە دەرین ئەو نەخشەیە بەردەوامە و خاڵی پچڕانی نییە. نۆیەم بە هەمان شێوە. نۆیەم لێرە سەیرکە نەخشەی پەلدارمان هەیە دیسان گوتمان دەبی هەر سێ مەرجەکە جێبەجێکا نەخشەی پەلدار یەکەم مەرجی یەکەم f ی چ بابە لێرە یەکە f ی یەک f ی یەک یەکسانەکەیە دەکات سفر دووەم limit limit ی x تۆ لە یەک لە بۆ نەخشەکە گوتمان لە نایەکسانەکەی دادنێین ئاگادار بە limit ی پەلداری جۆری یەکسانە و نایەکسانە کە limit ی x تۆ لە یەک لە نایەکسانەکەی دادەنێ وتمان سێ x توان دوو کەم x کەم دوو لەسەر x کەم یەک ئێستا ئەگەر ڕاستەوخۆ دایم بزانین limit ەکە وەڵامەکەی دەکات چ ئاگادار بابە ئەو پەلدارە یەکسانە و نایەکسانە یەکسەر لە نایەکسانەکەی دادێ وەکو گەورە و بچووکینی هەردووک لای وەگری کەواتە دەبی دانی ڕاستەوخۆ دەکات سفر لە سفر باری نادیار دێین شتەڵی دەکەین سەری شتەڵ دەکەین دوو کەوانەی دەکەین سەیرکە ئەوەش x کەم یەک نیشانەکان موجب سالب ئەوەش سالب موجب دەکا سێ x تواندوەکە سێ x بە x سێ x بە x دادەنین ئەوە x ئەوەش سێ x و هەروەها دووەکە دوو بە یەک دادنی ئەوە دوو لێرە یەک لێرە بە زۆریا بەدەی بە ڕادەی ناوەڕاست دەرچی ئەوە دەکا سالب سێ x ئەوەش دەکا موجب دوو x لێکی دەرکە دەکا سالب یەک x ڕادەی ناوەڕاست دەدات شیتەڵەکەمان تەواوە x کەم یەک لەگەر x کەم یەک چی لێ دێ بابە دەڕوا بەڵام ئێستا بین ئەگە یەکی دانێنەوە ماوە چە limit ی x نزیک دەبیتەوە لە یەک لە بۆ سێ x کۆ دوو سێ x کۆ دوو ئێستا ئەگەر ڕاستەوخۆ داینێین سێ جاران یەک هەر سێ کۆ دوو دەکات چەند دەکاتە پێنج وەڵامەکە چەند دەرچوو وەڵامی limit ەکە پێنج مەرجی چەندەممان مایە مەرجی سێیەم ئایا f ی یەک لەگەر limit ەکە یەکسان دەرچوون سەیرکە یەک وەڵام دەرنەچوون f ی یەک کردێ چەند کردێ سفر بەڵام وەڵامی limit ەکە کردێ چەند کردیە پێنج کەواتە یەکسان نینە کەواتە نەخشەکە بەردەوام نییە نەخشەکە لە x یەکسانە بە سفر بەردەوام نییە کەواتە ئەو نەخشەی پچڕانی هەیە و لە x یەکسانە بە سفر بەردەوام نییە. بینە دەیەم قوتابیان دەیەم ئەگەر ڕەگمان هەبوو بابە ڕەگ چۆن دەزانین لە چێ خاڵی پچڕانی هەیە و لە چێش بەردەوامە دەین سەرەتا ناوڕەگەکەی یەکسان کەین بە سفر ژێر ڕەگی دووجایەکە یەکسان کە بە سفر بابە x یەکسانە بە سفر ئەوە یەکسانمان کرد بە سفر نرخی x مان دۆزیەوە کە سفر دەرچوو دەین ئەو سفری لەسەر هێڵی ژمارەکان دادەنین لەسەر هێڵی ژمارەکان نرخ دەدەینە x ەکەی لێرە دادەنین لە نەخشەکەی دادەنین ئەگە پێناسە کراو بوو توانیمان بیدۆزینەوە دەبتە بوار ئەگەر نەمانتوانی بیدۆزینەوە ژێر ڕەگ سالب دەرچوو دەبتە خاڵی پچڕان ئەمە لای ڕاست بەرەو موجب infinity دەڕوا لای چەپیش بەرەو سالب infinity لێرە ئێرە موجب یەکەیە ئێرەش سالب یەکەیە قوتابیان لێرە ئێستا ئەمە ئەگەر یەک یەکی دانێن لە نەخشەکەی پێناسە کراوە کەواتە سفر و ئێستا سفری دانێین هەتا ئەو لایە ئەوە بوارە ئەوە دەبتە چ بواری نەخشەکە ها یەکی دانێن f یەک پێناسە کراوە سفری دانێ بە هەمان شێوە کەواتە بواری نەخشەکە بریتییە لە سفر هەتا موجب infinity ئەوە بوار لایەکەی تر ئەو داوای پچڕان دەکا کەواتە پچڕان ئێرەیە ها ئەو لایە سەیرکەن ئەوە پچڕانە دەرێی چ دەرێی لە سالب infinity هەتا چەند سفر با بە سفر بەگە بواری کەتیە یانی پێناسە کراوە ئێ کەواتە دەبی ماوەکەی بە کراوەی بنووسی ئەوە خاڵەکانی پچڕان خاڵی پچڕان چییە کەواتە پچڕان پێچەوانەی بواریە بوارەکەمان بریتە لە سفر بەداخراوی هەتا موجب سفری دانێ پێناسە کراوە لێ لە ژێر ڕەگ احتیادیە بەڵام لەولا لە لای چەپ ئێستا سالب یەکی دانێن لە نەخشەکەی f ی سالب یەک دەبتە ڕەگی سالب یەک پێناسە نەکراوە کەواتە ئێرە پێناسە نەکراوە کەواتە سالب infinity تا سفر بە کراوەی بریتیە لە خاڵەکانی پچڕان بەڵام لە سفر بە داخراوی تا موجب infinity بریتیە لە بوار بەڵام ئەو داوای چ دەکا داوای خاڵەکانی پچڕان دەکا بە هەمان شێوە بینە. بینە نمونە 11 دیسان ژێر ڕەگم لۆ یەکسان کە بە سفر x دەکاتە یەک بابە یەکی دێنیم لەسەر هێڵی ژمارەکان دایدەنێم بە هەمان شێوە ئەوە ژمارەیەک ئەو لایە موجەب infinity ە ئەو لایە سالب infinity نرخێک گەورەتر لە خۆی بۆ نمونە دوو لێرەیە سفریش لێرە هەیە وەردەگرم لێرە ئێستا دێم دایدەنێم ئێستا دووی دانێن لە نەخشەکەی دوو کەم یەک دەکا ڕەگی یەک ڕەگی یەک پێناسە کراوە کەواتە ئەو لایە دەبتە بوار کە پێناسە کراوە بوو دەبتە بوار یەکیش دانێ هەر پێناسە کراوە کەواتە ئەو لایە بوارە بابە کو دەنووسی دەرێ لە یەک هەتا موجەب infinity بریتە لە بوار باشە بەڵام ئەو لایە ئێستا سفری دانێ سفر کەم یەک دەکا سالب یەک پێناسە نەکراوە کەواتە ئەو لایە خاڵی پچڕانە کو دەنووسی دەرێ لە سالب infinity لێرە یەک بە داخراوی بوو کەواتە دەری یەک بە کراوەی ئەو پچڕانە ئەوە خاڵەکانی پچڕان کەواتە پچڕان لای دەسە چەپە لە سالب infinity هەتا چەند؟ هەتا یەک. بینە 12 12 بە هەمان شێوە 12 چمان هەیە بابە fx یەکسانە بە 6 کەم 2x وەرە ژێر ڕەگم لۆ یەکسان کە بە سفر یاڵە 6 کەم 2x یەکسان کەی بە سفر دەرێن شەش یەکسانە دوو ئێکسەکەی بەو دووی دەبتە موجەب، ئێکس یەکسانە دووەکە بەینی جارانە لەگە ئێکسەکەی دەبتە دابەش دەکاتە سێ کەواتە نرخی ئێکس چەند دەرچوو؟ نرخی ئێکس سێ دەرچوو. وەرە لۆن وەسە هێڵ ژمارەکان دانێ ئەوە سێمان لێرە دانە سەیرکەن بابە سێمان لێرە دانە کەواتە نرخ وەردەگرین ئەو لایە چارمان هەیە ئەو لایەش موجەب دوومان هەیە ئەو لایە گوتمان دەڕوا لە بۆ موجەب infinity ئەو لایەش لە بۆ سالب infinity باشە بێین ئێستا ئەگەر چاری دانێ سەیرکەن قوتابیان چاری ئەلێرە دانێن شەش کەم دوو جاران چار دەکا هەشت شەش کەم هەشت دەکا سالب دوو ڕەگی سالب دوو ئێ ڕەگی سالب دوو پێناسە نەکراوە کەواتە ئەو لایە پچڕانە ئەو لایە پچڕانە بەڵام کە دووی دادەنین ئەو لایە دەبتە بوار پێناسە کراوە شەش کەم دوو جاران دوو چار شەش کەم چار دەکا ڕەگی دوو ئەو لایە بوارە کەواتە بوار لە چێە لە سالب infinity هەتا سێ بەداخراوی سێش دانەی پێناسە کراوە کەواتە ئەو لایە بوارە بابە ئەدی پچڕان پچڕان دەکەوتە ئەو دیوەی دەکەوتە لای دەستە ڕاست ئەو جارە یعنی مەرج نییە ئەم جارێ پچڕان لە لای دەستە چەپ بی جاری وێ دەستە لای ڕاست جاری وێ دەستە لای چەپ کەواتە پچڕانەکە چییە ئەوە سێ بەداخراوی بوو کەواتە لێی سێ بەکراوەی هەتا چێ هەتا موجب infinity ئەو خاڵەکانی پچڕانە کەواتە خاڵی پچڕانی ئەو نەخشەی بریتیە لە سێ هەتا موجب infinity پێچەوانەی بواری بوار لە سالب هەتا سێ بوو پێناسە کراو بوو بەڵام لە سێ بەکراوی هەتا موجب infinity پێناسە نەکراو بوو کەواتە بریتیە لە خاڵی پچڕان. نمونەی سێزدەم قوتابیان فەرقی چیە لەگەڵ نمونەی تازە دەیەم باسم کرد ڕەگی دووجای ئێکس دیسان وەرە ژێر ڕەگ یەکسان کە بە سفر ئێکس یەکسانە بە سفر باش ئەوە سفرمان لە سێ ژمارەدانە ئەو لای موجب infinity وتمان ئەو لایش سالب infinity ئەو لای یەکی وەردەگرین ئەو لایش سالب یەک لێرە ئێستا ئەمە ئەگەر یەکی دانێین لە نەخشەکەی پێناسە کراوە بەڵام باسی سفر بکەین قوتابیان بزانین سفر بەگە کامیان دەکەوی ئایا بەگەر بوار دەکەوی یان بەگەر خاڵی پچڕان دەکەوی ئێستا گەر سفری دانێین لە نەخشەکەی ڕەگی سفر پێناسە کراوە دەکا سفر بەڵام یەک لە سفر یەک لە سفر ها سەیرکەن ئەوها دەردەچێت کە سفری دانێ یەک لە سفر پێناسە نەکراوە کەواتە سفر بەگە پچڕان دەکەوی ئێ ئەو لایە بوارە ئەو لایە چیە بوارە ئەو لایە پچڕانە ئەو لایە پچڕانە ئەو لایەش چیە ئەو لایەش بوارە کەواتە کو پچڕانی بنووسم دەرێم سالب infinity ئایا سفرم دانا پێناسە کراو بوو نەخێر پێناسە نەکراو بوو کەواتە سفر بەگە خاڵی پچڕان دەکەوی کەواتە دەی بەداخراوی بکەی لەوێ بەڵام بەکراوەی بوو لە f یەکسانە بە ڕەگی دووجای ئێکس ئەدی بوار بوار دەرێی لە سفر بەکراوەی لە بۆ موجەب infinity ئەوە بوارە بزانە پێچەوانەیە لێرە سفر بەکراوەی هەتا موجەب infinity بەڵام لێرە پچڕان لە سالب infinity تا سفر پچڕاوە ئەوە سالبەکان هەر هەمووی پچڕاون و سفریش بەگە پچڕان دەکەوێت چونکە کە سفری دادن دەبتە یەک لە سفر ژێرە پێناسە نەکراو دەرەچ دەبتە خاڵی پچڕان کەواتە پێچەوانەی تۆزەک فەرقی هەیە لەگەر f یەکسانە بە ڕەگی دووجای ئێکس لێرە لە ڕەگی دووجای ئێکس کە کەرت نەبوو دەمانگۆ بوار لە سفر بەداخراوێت تا موجەب infinity پچڕان لە سالب infinity تا سفر بەکراوەیە بەڵام لەبەرەوەی کەرتیشە دەگۆڕێت تۆزێک ئاگاداربە لە سفر بەکراویە تا موجەب infinity ئەوە بوارە و لە سالب infinity تا سفر بەداخراوی ئەو بریتە لە خاڵی پچڕان بینە نمونەی چاردەم قوتابیان دیسان ژێر ڕەگ یەکسان کەین بە سفر ژێر ڕەگ وەرە ئێکس کەم یەک لۆ یەکسان کە بە سفر دەکا ئێکس یەکسانە بە یەک ئەو یەکەی بینە لە سێ هێڵ ژمارەکان دانێ دیسان ئەو لای گوتمان موجەب infinity ە ئەو لایە سالب infinity ە بزانین کامە لا بوارە و کامە لا پچڕانە چونکە گوتمان پێچەوانەی یەکن یاڵە ئێستا لێرە ئەوە دوو هەیە لێرە لێرەش چەند هەیە سفر هەیە باشە جارێ خودی یەک ئەگەر یەکی دانێ ئێفی یەک دەکتە یەک لەسەر یەک کەم یەک سفر یەک لە سفر پێناسە نەکراوە کەواتە یەک بەگەر پچڕان دەکەوی پچڕان ئەوە یەک ناتوانانی لەگە بواری دابنێ بین دووی دانین ئەو لایە بوارە دوو پێناسە کراوە دووی دانێ یەک لەسەر ڕەگی دوو کەم یەک دەکا یەک لەسەر یەک دەکاتە یەک پێناسە کراوە ئەو لایە بوارە کەواتە ئەدی ئەو لایە چیە مادەم ئەو لایە پچڕانە ئەوە پچڕانە. چونکە ئێستا گە سفری دانێ سفر کەم یەک دەکات سالب یەک ڕەچ سالب یەک نابێ. کەواتە پچڕان دەرێت چەند؟ دەرین لە سالب infinity هەتا یەک یەک بەگەر چێ کەت بەگە پچڕانی کەت کەواتە دەبی داخراوی بکەی. سالب infinity هەتا یەک ئەو پچڕانە بوار ئەگە بواری داوا کردا پرسیارە دەمان گۆل لە یەک بەکراوەی نابی داخراوی ئەوش داخراوبی ها ئەوە داخراوی دەبێ و کراوە بی یەک لە بۆ موجب infinity ئەوە بوارە کەواتە پێچەوانە نە ئەوە سالب infinity ە بوار لە یەک بەکراوەی هەتا موجب infinity ە بەڵام پچڕان بریتە لە سالب infinity هەتا موجب یەک ئەوە بەنسبەت نمونەی چاردەمیش بەو شێوەی دەزانی بوارەکەی چێ خاڵی پچڕان بەڵام بەخۆی لە پرسیارەکەی داوای خاڵی پچڕان دەکا ئەمە باسی بواریشمان کرد بین قوتابیان بزانین یازدەم چە پرسیارێک لەگەر پرسیاری وزاری بزانین چمان هەیە پرسیاری یەکەم دەرێ لە چ ماوەیەک نەخشەی f x یەکسانە بە یەک لەسەر ڕەگی دووجای x خاڵ یان خاڵەکانی پچڕانی دەبێت ئەوە 2014 15 خولی دۆم هاتۆتەوە ها گۆتمان تازە باسمان کرد گۆتمان لە سالب infinity هەتا سفر بەداخراوەی پچڕانە چونکە گە سالبی دانەی لێرە ژێڕەک سالب دەبی وە سفریش دانی ژێڕەک پێناسە نەکراو چونکە دەبتە یەک لە سفر ژێر کەرتەکە کەواتە خاڵی پچڕان بریتیە لە سالب infinity هەتا سفر بە داخراوەی ئاگادار بە دەبی سفرەکە بە داخراوە ببی. پرسیاری دووەم، لە چ ماوەیەک دیسانەوەی تازە باسم کرد f x یەکسانە بە یەک لەسەر ڕەگی دووجای x کەم یەک خاڵەکانی پچڕانی دەبێت ئەوە 2016 2017 خود یەکەم هاتۆتەوە تازە باسمان کرد گوتمان لە چێ پچڕانی هەیە لە سالب هەتا یەک بەداخراوی هەتا یەک بەداخراوی لقی B ڕاستە. پرسیاری سێیەم بە هەمان شێوە پچڕانی نەخشەی f x یەکسانە بە یەک لەسەر ڕەگی دووجای دوو کەم چار x دەکاتە کامەیە؟ هەر لە چێ پچڕانی هەیە؟ لە نیو بە داخراوی ئەگەر نیوی دانەی لێرە دوو کەم چار جاران نیو دەبتە دوو دوو کەم دوو سفر یەک لە سفر پێناسەن کەواتە دوو بەگە پچڕانی دەکەوی کەواتە دەبی دووەکە داخراو نیوەکە داخراو بی نیوەکە یەک لەسەر دوو لە بۆ موجەب infinity بریتە لە خاڵی پچڕان بابە ژێر ڕەگ یەکسان دەکەی بە سفر دەبتە x یەکسانە بە دوو دووی لەسەر هێڵی ژمارەکان ببورن دەکاتە یەک لەسەر دوو یەک لەسەر دوو لەسەر هێڵی ژمارەکان دادەنی نرخی دەدەی وەکەوەی تازە باسمان کرد خاڵی پچڕان بریتە لە ماوەی داخراوی یەک لەسەر دوو لە بۆ موجەب infinity بینە پرسیاری چارەم بە هەمان شێوە دەرێ کام لەم نەخشانەی دێن لە x یەکسانە بە سێ پچڕانی هەیە 2014 2015 لە خول یەکەم هاتۆتەوە سەیرکەن ئەوە نەخشەیەکمان هەیە ها ئەو وەڵامانە دەرێ لە سێ پچڕانی هەیە باشە ئەوە نە کەرتە نە ڕەگە نە پەلدارە ئێ سێی دانی پێناسە کراوە کەواتە ئەوە پچڕانی نییە بەڵام ئەوە بێین سێی لێرە دانین کەرتە ژێرێ دەکاتە سفر نەخێر سێ توان دوو دەکات نۆ نۆ کەم سێ دەکات شەش پێناسە کراوە کەواتە پچڕانی نییە بەڵام بێینە لقی C با بزانین لۆ لقی C لە x یەکسانە بە سێ پچڕانی هەیە f ی سێ لێرە دادنێ بابە سالب سێ کۆ دوو دەکاتە سالب سێ کۆ دوو دەکاتە چەند؟ دەکاتە سالب یەک و لیمیتەکە لای ڕاست دەکاتە پێنج لای چەپ دەکات سالب یەک وەڵامی لیمیتەکە نییە لیمیت بوونی نییە کە لیمیت بوونی نەبوو چکە دوو قیمەتی جیاواز دەردەچن لەو پەلدارەی لیمیتی لای ڕاست یەکسان نای بە لای چەپ کەواتە دەرێین لقی C پچڕانی هەیە لە x یەکسانە بە سێ کەواتە پەلدار گوتمان دەبی هەر سێ مەرجەکە جێبەجێکە پێنجەم کام لەمانەی دێن ڕاستە کام لەمانەی دێن ڕاستە لێرە لقی A دەرێ لیمیتی x تۆ لە C لە بۆ f یەکسانە بە L ئەوە f ی C یەکسانە بە L ئەوە هەڵەیە مەرج نییە وەڵامی لیمیتەکە لەگە f ی ژمارەکە یەک وەڵام دەرچی ئەگەر نەخشەی f پێناسە نەکراو بێت لە x یەکسانە بە C ئەوە لیمیتیش بوونی نییە ئەوەشیان هەڵەیە مەرج نییە لقی C دەرێ لیمیتی x تۆ لە شەش لە بۆ کۆساینی یەک لەسەر کۆساینی pi x لە شەش یەک لەسەر کۆساینی pi x لە شەش شەشی دانێ کۆساینی pi سالب یەکە یەک لە سالب یەک دەکات سالب یەک ئەوە تەواوە ئەویان وەڵامی ڕاستە ئەوەش دەرێ نەخشەی f x یەکسانە بە بەهای ڕووتی x کەم یەک لەسەر k x کەم یەک بەردەوامە و نەخێر چونکە لیمیتی لای ڕاست یەکسان نابێ بە لای چەپ ئێستا ئەوە پچڕانی هەیە لە x یەکسانە بە یەک کەواتە نەخشەکە بەردەوام نییە و و پچڕانی هەیە. شەشەم پرسیاری شەشەم ماوەی پچڕانی نەخشەی f x یەکسانە بە سالب یەک لەسەر ڕەگی دووجای x کۆ سێ دیسان ژێر ڕەگ یەکسان دەکەی بە سفر دەکا x یەکسانە بە سالب سێ کەواتە لە سالب سێ کەواتە وەڵام دەچێە لقی A لە سالب infinity تا سالب سێ پچڕانی چکە سالب سێ کۆ سێ دەکات سفر ژێرە لێ دەکاتە سفر کەواتە لە سالب infinity تا سالب سێ بریتە لە ماوەکانی پچڕانی نەخشەکە. پرسیاری حەفتەم، کام لەم نەخشانەی دێن لە x یەکسانە بە دوو بەردەوام نییە؟ ئەوە لە ساڵی 2016 2017 لە خولی دووەم هاتۆتەوە. دیسان وەڵامی ڕاست بریتیە لە لقی B. چونکە f ی دوو سەیرکەن f ی دوو دوازدەیە بەڵام لیمیتەکە گوتمان لە نایەکسانەکەی دادنین لێ نایەکسانەکەی دەکاتە یەک لەسەر 12 ئێ یەک لەسەر 12 یەکسان نییە بە f ی ژمارەکە کەواتە وەڵامەکە بریتیە لە لقی B چونکە وەڵامی لیمیتەکە و وەڵامی f ی ژمارەکە یەک وەڵام دەرناچی بەڵام ئەو نەخشەکانی تر بەردەوامن کەواتە تەنها چێ بەردەوام نییە لقی B. بینە هەشتەم بە هەمان شێوە پرسیاری هەشتەم هەشتەم دەرێ کام لەم نەخشانەی کام لەمانە بۆ نەخشەی. f x یەکسانە بە x توان سێ کۆ یەک، x بچووکتر بی لە یەک، وە یەک لەسەر دوو کەوانە x کۆ یەک، x گەورتر یەکسانە لە یەک، چەوتە. ئەوە 2015 16 خولی یەکەم. دەرێ لقی A نەخشەکە بەردەوامە لە x یەکسانە بە یەک، ئەگەر یەک سەیرکەن دانەی لە هەردووکیان، ئێستا f یەک پێناسە کراوە بەڵێ، بەڵام لیمیتەکە لیمیتی لای ڕاست و لای چەپ دوو نرخی جیاواز دەردەچن، ئەوە دەکاتە دوو، بەڵام ئەوە دەکاتە یەک، کەواتە لیمیت بوونی نیە، کەواتە نەخشەکە بەردەوام نیە. لقی B دەرێ لیمیتی x بۆ لە یەک لە بۆ f x دەکاتە دوو. نزیک بینەوە لە یەک دەکاتە دوو کەواتە ئەوەیان ئەگەر لە یەک نزیک بینەوە دەرێ دەکاتە دوو ئەوەشیان چەوت وەڵامی ڕاست ئەوە چەوتە ئەوەش بەردەوام نییە لیمیتی x لە یەک لە x ناکاتە دوو. C دەرێ نەخشەکە توانای داتاشراوەی هەیە لە x یەکسانە بە یەک کەواتە ئەوەشیان چەوتە توانای داتاشرانی نیە کەواتە وەڵامی D هەموو ئەوانەی پێشوو چەوتە ئاگادار بن یانی ئەوەی کە گۆتی x یەکسانە بە یەک بەردەوامە نەخێر بەردەوام نیە و وتی لیمیتی x لە یەک لە بۆ f x نەخێر لیمیتی لای ڕاست یەکسان نیە بە لای چەپ و دەرێ نەخشەکە توانای داتاشراوی هەیە ئەوەی بەشی سێیەمە دوایە باسی دەکەین نەخێر توانای داتاشرانی نیە لە x یەکسانە بە یەک کەواتە لقی D هەر هەموویان هەڵەیە یانی A و B و C دەبی لقی D هەڵبژێری کە دەرێ هەموو ئەمانەی پێشوو چەوتە. پسیاری نۆیەم و کۆتایی دەرێ نەخشەی f x یەکسانە بە x، x گچکەتر بی لە یەک، وە یەکسانە بە دوو کاتێک x یەکسانە بە یەک، وە دوو x کەم یەک کاتێک x گەورەتر بی لە یەک، بەردەوام نییە لە x یەکسانە بە یەک. لەبەر چ؟ ئەوە 2020 21 خولی یەکەم هاتۆتەوە. دەرێ f یەک پێناسە نەکراوە. با f یەک پێناسە کراوە ئەوەتە دووە. کەواتە ئەو مەرجە جێبەجێ دەکات. B. دەرێ لیمیتی x تۆ لە یەک بوونی نییە، بەڵام لیمیتی x نزیک تۆ لە یەک بوونی هەیە، ئەوەتە لای چەپ دەکات یەک، لای ڕاستیش دەکات یەک. لقی C. دەرێ لیمیتی x تۆ لە یەک لە بۆ f x یەکسان نییە بە f یەک. بە f یەک. با بزانین وەیە f یەک دووە. f یەک دووە. بەڵام لیمیتەکە یەک دەردەچی. ڕاستە. وەڵامی ڕاست ئەوەیە لقی C یە. لەبەر چ بەردەوام نییە؟ چونکە مەرجی سێیەم جێبەجێ ناکا. f ی ژمارەکە لەگەر لیمیتەکە یەک وەڵام دەرناچی کەواتە وەڵامی ڕاست بریتییە لە لقی C. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.